اوقات بۆم دەرکەوت کە ژیان هەمووی درۆیەکی ڕێکخراوە کەڕێی میستیریۆ ئەم یاری پیاو لەگەڵ هەموو کەس پیاو لەگەڵ کچە وسکەکەی سڵاوەتی لێ بەرزان لەم بەرگە ڤیدیۆ داستان من کاکەتان لەگەڵە لە چنالی وۆڵف کەیدووە بەڵێ هەورانی خۆشەویست هاتوونێتان لە بەرگە ڤیدیۆیەکی نوێ لە بەرگە ڤیدیۆی ئەمڕۆمانە میم ڕڤیو هەورانی خۆشەویست بۆ کەسانی کە نازانن میم ڕڤیو چیە ئێمە سەیری میمەکەین میمە کۆمیدیەکان یەکێک لە باشترین شوێنەکان بۆ دەستکەوتنی میم گروپی دنیای کۆمیدیە بۆی هەورانی خۆشویست ئەو گروپەکەیانە بڕن لەو گروپەکەیانە من ڕکلامە نەهیزیانی نە بەوان متونەوە بە منیاوتووە بەڵام خۆم گروپەکەیانە زۆر زۆر بەدڵە بەتایبەتی فەیسبوک بۆ بۆم گروپە بەکارێن ڕاستی پۆستەکان ئێمانەکەم بۆی دەمە ئەلباسەری میمەکان بکەین کاتێ خۆشەویستەکە و سپرایزی ناخۆش بوو ئەکات و تۆش خۆ ڕۆمانسی کردووە ئەمێ شتێکت پێ بڵێم منش ئەمێ شتێکت پێ بڵێم تۆ سەرەتا بڵێ نابێکەوە بڵێ باش خۆشمووی ئەمێ جیاویتەوە کاتی ئەو هیوایەتی چاخواردنەوەیە و تۆش حەزت لە کاپوچینۆیە من کرەشێکە بوو یان نەبوو هەر من ئەو بەڵێکی بۆ ئەم خێوێ کردووە سڵاو من پاشای دارستانم منش سایکەی جۆن ویکو ئەوچە مارەوانی کەسێن فلیم جۆن ویکیان کردی ئەنجالەمەتی ئەگەن شێوم کاتێک کوڕێک ئەبینم بە فلتەری سناپ ڕەسم ئەگوێت ڕاستە گەشتێکی سەیری یانی بە فلتەری سناپ و ئەم کوڕە خەلل کەو نییە کچ کاتی یەک هەفتەیە شووی کردو ئەچێتە سەردان بۆ ماڵی باوکی دایە مەتبەخەکەتان لەکوێ کاتی ئەکاونتم بۆ یەکێ دا ئەنە 2012 ڕەسمی چی بۆ دانیم پرۆفایل جومونگ بە چاوەسەری ئەمە شێمە پۆزم سەری ساڵ نزیکە کەناڵە کوردیەکان لا ڕاستەکە نە کەناڵە کوردیەکان هەموو کەناڵەکان NBC2 ئەمانەش ئەبێسی لێدەن هۆمەلۆن کێڤن پێداویستەکانی کچان بۆ دەرچوونێکی پێنج کاتژمێری ئەمەنەشت پێداویستەکانی کوڕان بۆ دەرچوونێکی پێنج ساڵی ڕاستەکە ئیشارەت پێکە ماکەر هۆ وەڵا حەقتە ئەوە چ کەرەگی جازەی دایتێ وەڵا نازانم من نەبووم فەرمون فەرمون ژووری میوان کەسی لێ نییە من و براکەم کە لە ژووری میوانی ڕاکە هاتم پرێزم لێکە سی و هەوادارەکانی شێڵبی سیەکانی تۆماس شێڵبی گوردەحارەکە کە دوای مانگێک ددانی ئەشوە هێواش کاکە هێواش پێڵاو بڕایخکردن نییە تەنا بێستر فەڵزەی پیاوێنە جوانتر بێ دەمرست خۆی تەقانوێنێک بێت زۆر زۆر خەڵم دێ بەڵام قسەیەک هەیە دەمەوێت بیڵێم و بڕۆم خۆشم دەوی شەوشان بەڵام منش زۆر براڕۆ قوربانە دوم نامەقسەد منش زۆر خەڵم باشە بتۆ بە ڕەبی ئەڵانسیتۆ بستوویەکی 12 نزیکە شاعیرەکان شەوی ئەڵدا ئەو کاتە بۆم دەرکەوت کە ژیان هەمووی درۆیەکی ڕێکخراوە کەڕێی میستیریۆ ئەم یاری کاتێک لەو تەکسی کابرا بەڕێیەکی هەڵەدا دەڕوات تۆش دەترسی دەڵێ توخوا مەم ڕفێنەکابرا دەڵێ بۆ زۆر جوانی تا بدڕفێنم بابەتە بە تانیەکە بێن و ئەمە زەمێش تەواو کەم هەرباس خەوی کرد خۆشم خۆم دی مێشکم ئەخەوی خۆم بەڵێ وازم لێبێنە مێشکم باشە گەلێکێک ناوی ڕۆز بێت ناوەکەی کوپ بکەیتەوە بۆچی دەبێت بە ڕۆزە بۆ یەک دانە بە 10,000 دانەی بە 20,000 و دانەیەکیش بە دیاری وەرگرە داشکاندن لە 15,000 بۆ 10,000 کاتی من ڕازی ببیتە خۆشەویستم کچ یا نەخێ بڕۆ بە ناشرینێکی وەک خۆت بڵێ من لەبەر ئەوە لێرەم شێر کاتێک هەتەوێت خۆت سپۆر بکەیت و خۆت سپۆر بکەی و لە ئۆنلاین داوای شتەکەی چەند جوانە پیاو لەگەڵ هەموو کەس پیاو لەگەڵ کچە وسکەکەی پلان هەیە بۆ ساڵی داهاتوو نایەوێت پلانی ئەو ساڵی بۆ بەکارهێنم هێشتا تازەیە بەکارم نێناوە ڕاستەکە پلانەکان 2020 2021 هەڵگردو هەمومان من خێڵی کوڕی سەگ هاوڕەکەم ئەوە لەگەڵ چێت بوو کەپڵەکەی چێ کەرەکەی منە هاوڕەکەم من هیچ کەس سێرچی گوگڵی نیوەی کوردی ساڵی 2019 ڕێمیستیریۆ بە بێقینە ڕاستەکە گەورەترین کێشە بوو لەلای کورد ڕێمیستیریۆ بێقینە هەورانی خۆشەویست لێرژ داهاتینە کۆتایی ڤیدیۆکە هیوادارم بەدڵتان بێت ئەگە بەدڵتان بوو پارتی دووەم شەکەین و سەبسکرایب کەناڵەکە بکە ئەگە سەبسکرایب نەکردووە زەنگۆڵەکەش بخەرەیش سەرمەتکاکەتان لەگەڵ هەوو لە چەنالی وۆڵف کەیدووە خواتان لەگەڵ تا ڤیدیۆیەکی تر